دکتۆر بە کەیفێ دومە. عەمەلیاتەکە چ بوو؟ عەمەلیاتەکە چ بوو؟ نازم چ بوو دەرفی نابوو. چ دەری نابوو؟ وەڵا ئەمن لۆ بەردی هاتم. لۆ بەردی. ئەتو زرا قشە دەری نا. ئێ بەردی زەردامان دەری نا. وەڵا حەزم لە کنە منیان دانا. ئێ ئەجە کووە؟ ئەتو ڕێیت کووە؟ ها؟ دلت خۆشە ئێستا؟ ئەرێ وەڵی لە خۆی بەسیار بێ هاتی مێرە و عەمەلیاتی زەرداوی لۆ کردیمە و چاوت ماچەکەم باشم ئە. ئەمن دەرێم خۆشبەختە ئەوەی بەشدارە لە مێرەبانی دڵی ئەو بەتەمەنانە خۆش دەکەین دڵت خۆشە ئێستا؟ ئەرێ وەڵا. ئێ دلی خۆشە ئەمەش دەڵێین خۆشبەختە ئەوەی بەشدارە لە مێرەبانی. ئەوەش کوڕمە دەگەرم دایە. ئەوە کوڕیشی دەگەری دایە. ئەرێ وەڵا. ئەوە چیژ نەو دەگەرم دایە. چیژ و کوڕیش ئەوە چەند خۆشە ئینسان چیژ و کوڕی خزمەتی داک و بابی بکات داک و باب دەرکەی خێرە تاوەکو مابن هەتا مابن داک و باب دەرکەی خێرە لەبۆ ئەولادەکان. ئاگاتان لە بەتەمەنەکان بی ئەوانە گەوهەری مالن ئاگاتان لێیان بیتن. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.